سلام مسا خەلیل، زۆر خۆشحاڵم لە شاری ڕانیە میوانداری بەرنامەی ونگەت قوبول کردووە. بە هیوان بتوانین وتیێژێکی چڕۆپڕ و جدی و هەمەلایەن بەیەک ئەنجام بدەین. زۆر سپاس بەخێر بێن بۆ ڕانیە، هیوادارم چێژ لەو بەرنامەی وەربگرین. زۆر سپاس مامۆسا. هەمیش لەگەڵ میوانەکان ما من بۆی بچینە ناو وتیێژێکی شڕەوە لە دەستپێکەوە، یعنی لە دەستپێکی ئەو ژینگە و ئەو هەلو مەرجە ئەو دۆخەی تایە ئەم کەسە ئەم کارکەرە هونەری و ئەدەبیە تایە گەشە ئەکات. خوێندنەوە نووسینە ناسێت. پێم خۆشە تۆ پێم بڵێ بەتایبەت لە شاوی ڕانیە ئەو ژینگە و دۆخۆ هەلو مەرجە چی بوو کە چۆن بوو کە تایە دەستی بخوێندنەوە کردیان بە کتێب ئاشنا بوویت؟ بەڵێ، ئێمە ئەگە هەل لە بنەماڵەکەی خۆمانەوە دەست پێ بکەین. بام لەبەر ئەوەی مەحروم بۆ لە خوێندن و نان هێشتۆ بخوێنێ، بۆیە هەمیشە هەوڵی داوا منداڵەکانی بە باشترین شێوە پەروەردە بکات و لە ئاستێکی زۆر باشدا بیان بینێتەوە. ئیدی بۆیە ئەگە سەیری براکانی خۆشم بکەین دەبینی هەندێکیان خۆشنووسن، دەنگخۆشن و نووسن و خۆشم ئەوە هەم لە بواری هونەری شێوەکاری و هەم لە بواری نیگارکێشان و لە بواری نووسینیشدا کاری خۆم کردووە. ڕانیە بۆ خۆی کۆمەڵێک خەڵکی زۆر باش کە لە جیلی هەشتاکان توانیان نخبەیەک لە نووسران و هونەرمەندان و و کۆمەڵێک ئەدیب دۆستان توانیان ڕۆشێکی تازە بێن نەگۆڕێ بە تابەتی لە سەرەتای ئەو ڕەوشە دەتوانم بڵێم بە ڕەوشێکی دوای نسکۆی شۆڕش کە لە ساڵی 1950 دروست بوو، ئەو تامی ئەو ناخۆشیی کردبوو بۆیە کاتێک لە ساڵی هەشتا شانۆ لە ڕانیە دەگاتە لووتکە، نووسین دەگاتە لووتکە، نووسەرەکان کە لە ڕۆژنامەی هاوکاری و کاروان و گۆڤاری ڕۆشنبیری و بەیان زۆر زیاد دەکەن کە ئەوە بۆ خۆی ڕەوتێک دروست دەکا ئەو ڕۆتە کاریگری لە دوای جیلەکانی دوای خۆیان بەجێ دێڵێ. یەکێک لەوانە خۆم بووم کە لە ساڵی 1950 ئێمە سێم کتێبخانەمان لە ڕانیە کردەوە کە باوکم ئەو کاتە کتێبخانەی بیتوێنی کردەوە. من لەگەڵ مامم هەمیشە لەسەر لە کتێبخانەکە بووم، یعنی زۆر مۆعجیبی کتێبەکان بوو و هەمیشە بۆنم دەکردن، بۆنی کاغەز، بۆنی قۆناغەکەی لەو کاتەیە. من لە قۆناغی گرووگاڵکردنم جارێ لە 1950 بۆ من لە ڕێگەی ڕۆژنامەکانەوە خۆم فێرە عەرەبی کرد، ڕۆژنامەی عێراق و سەورە و جمهوریە و ڕاسد و ئیدی، ئەوە بۆ من هەنگاوێکی زۆر گرنگ بوو، بۆ من شتێکی تازە بوو و یەکەم چیرۆکە خوێنمەوە چیرۆکەکەی حەسەن قزڵچی بوو کە پێکەنینی گەدا کە بۆ من زۆر گرنگ بوو. ئەوە ڕۆمان بوویان چیرۆک چیرۆک بوو بەڵێ، نامیلکە چی بچکۆلە بوو، شتێکی زۆر تایبەت بوو زۆر. و دواتر کتێبەکانی ڕەسوڵ هەمزەتۆف داغستانی من بۆ من زۆر شتێکی جوان بوو و ترجومەیەکی زۆر جوان نووسیبەڵێ مامسا عیزگەردی، یعنی ڕێک کورداند بووی، هەستت دەکرد تۆ بابەتێکی کوردی دەخوێنیەوە نەک بابەتێکی غیرە کوردی. کەوتە تۆ لە قۆناغەشە گرنجیت بە زمان داوە، ئەوە تا لەو قۆناغەیە داغستانی منی خوێندوتەوە باسی زمانەکە یەکی بەڵێ. بێگومان من پێشەوەی بەرنامەکە دەست پێ بکەین من باسی سێ کەسایەتی زۆر گرنگم بۆ کردی. یەکێک لەوانە مامۆسا ئەلادین سەجادی. دەزانی شەوانە من ئەگەر ڕشتەی مرواریم نەخوێنبایەوە خەوم لێ نەدەکەوت. زمانێکی هێندە جوان، چیرۆکێکی هێندە خۆش، لەباری زمان لەباری خەڵیشە خەڵ دەوڵم بێگومان. و دواتر مامەسا شێخ محەممەدی خاڵ، من ئەو کاتە تەفسیرەکانی مامەسا شێخ محەممەدی خاڵم خوێندەوە، هەستم کرد شتێکی ترە، دنیایەکی ترە. و دواتر هەستم کرد پەلچێش دەبم بۆ لای مامەسا مەسعود محەممەد. یادی بەخێر ئەو ساڵە کتێبی لیسانە الکورد دەرچوو. لیسانە الکورد بچووک بوو، قەبارەکەی زۆر بچوو بوو، بەڵام تەسەور کە من تازە فێری عەرەبی بووم، چوار جار پێنج جار خوێنمەوە هیچی لێ تێ نەگەیشت. هەستم کرد ئەو عەرەبیە، ئەو عەرەبیە نی کە لە ڕۆژنامە و شتەکانی تر نووسراوە. دیارە زمانی ڕۆژنامە جیایە و زمانی زۆر زۆر تایبەت، زۆر تایبەت. من هەستم کرد چوار جار من لیسانە الکوردم خوێندەوە هیچ. کتێبە چکەی دەرچوو ئیلا گۆرباچۆف، برستروکە، برستروکای دەرچوو ئی مامەسا مەسعود محەممەد، ئەوش هیچی لێ تێ نەگەیشتم. دواتر مامێکم هەیە مەلا عوسمان، مەلایە و دوازدائیلم و کەسێکی زۆر بە ئاگا و عەرەبیەکی زۆر تایبەتی هەبوو. وتم مامە من هەست دەکەم ئەم عەرەبیە و ئەو عەرەبیە زۆر تایبەتە، زۆر جیاوازە. وتی ئەمە عەرەبیەکە زۆر ئەکادیوی نووسراوە بۆ خەڵکی نوخبە دەبێ.
راست او كسي كقالبوي كتاب وادب ايدي من هولم داك بجنبه واسط كاخيري شربي نجيشتم بلام هستم كرت توزك هول ددم ك لو قناغه بتش مدريكا قناغي ساده وساكاري وقناغي روجنامي بويا دواتر وردم دستم كرباخ ونوي كتابه كاني فاضل براك او كاتاسوسو دردسو لسر قزيه كردو لسر شورشي كردو اوانا ايدي او جوريك باش بو عربيه كم توزك استي برز بو ايدي او جواي كير لوي و اشناتي با خويندنو كتابي زياترو و كتابي غير كردي چونك او بو من زور گرنگ بو بيرم دي لقل هاورم ابراهيم ناودشتي شاعر بو شاعر بلا هاورم وتي خليل چیروک که بو خویلی نادی بخوینی او تم چیه کتی غاده سمان سباحه فی بحیرات شیطان امنو سرا چیروک کانی زور عجیب زور خیال بازی چی زور تایبت بو زور ترجمه کرا با کردیش من کردی کم نخوین بله رومانی چی نوویتی چی بله من بس عربیه که چیشی که زور تایبتم بیور گرد و دواتر هاوری عزیزم جمال حسین او كاتا خوان كاربو لا كوليجي ما زانكو صلاح الدين لهولير قلتي كومالا كتاب بيدا كردو كورينا بعد هولدين اسساخ يعني اما سرتاين وتكان او كات اسساخ نمشت تمو تماشا من كتاب كان اريك فروما بعربي يا ربو كاتا تعصب ولا ثقافه كرديه بالي او جهر نجم وكتابانا او تشوبو لكتاب خاني هاوريكي دوزي ولا كتاب خاني زانكو صلاح الدين لي ورقتبو بو اويكا هولدين هرنبي يقدو نسخه لي اسساخ ایدی او بو کتاب کانی اریک فروم من هنا لیره هال ما وشاندن جوان جوان هم ما اسح کرد و جوان هم ما خسته جی خوی و کپس من کرد و نرمان نو بازن کوی صلاح الدین و دامان و کاک جمال و ایدی او کتاب آن بو اما زورش تکی تایب بود. بو او کتا ما مصا او سرتاین و دکان بگشتی خلق گنجان جورگ لحماستی آنها بو دابش بو من بسر برگای حزب کانه یشتا تا متیجی سرتاکانی رابرین مروفی دوچاری جورگ لواهم کرده بو چون ایو خوی اواتان هبو که با عشق و کتاب کپی کن اریک فروم بناسن یا اما یکشت هبو دبه فراموشی نکه اویش اویه که اما او کاتا لبروی تکنولوژی هن دبالی نچشابو بسر جیانی انسان کنده چکا لناشار ما سالی نوتو سی بو خوب شندانه چی گوره لأوروپا کرد دیجی عولم گلوبالزیشن هم الهره پیکنین من پیدا دمان گودی یعنی چی خلق دیجی پیش کفتن خوب شندن دکم سالی 1990 وگه سلوی ایرما گفتم باشه بوده بی خلق دیجی پیش کفتن مزهرب که خوب شندم که هره های چی گوره لأوروپا ما توهاوی سر تاپای اوروپای گرتوا ایدی ایست تیدگم که او خوب شندانه لیکوتکان و تسونامی اکی گیشتا چوه که تکنولوژیا دنیای هاری و عقل انسانگانی هاری و مشکی هاری و همه قطیس کردو لناو شوشه چی بچوک دا سرکی دا خستو نتوانه تجاوزی او قناقا بشاکتی دا بجرد جورکان کنترول کردنی انسانی لچوار چی ویا که؟ بیگو من جا ایما دیمو سر پرسیارکی برستان لنواتکان تکنولوژیا هشتا عقل انسانگانی دا جیر نکرده بود بو امرو بدویل بو بدوای کتاب کاندا ویل بو بدوای نوسرا وکاندا بو کتاب یک چندین دست او دستی دکر اما جوای کتاب چی چی کتابتی هبه بحزو ارزو چی خوش او چی جی لببینی بو ام کتاب هب ولد هوک بو مناتو ولا بغداد بو مناتو بپی او حصاری لسر کردستان یجوا بل عمله همان کا تیجدا چش مان لور گرتو با امانتی شو جرام انتو بو جی کی خو بو او تصور كمان كاتك لبيمانجاي ماما صيان ورجيرام لسليماني صالي 88 من عربي كم زور باش وماما ساكن عندهم عرب بو زماني خويندن عربي بو يعني كاتك قسمنا قال ماما صادك دي قوم قمان هي تو كردي يعني همو الدكتور زور باش زور باش لمسلم من فكره ابو مسلماني دكتور عبد الحسين دكتور عبد المحمد او انا همو من فكره ابو من كاتك قسمنا قال داك الدين بيان سير بو تي تو شنو عربيه دزانيك من راه يروجنا مكانه فير بو من زور جات ترجمه بو خوين كاركاني هاورم داك لنا بولدا اما نو كاتيك نو تو يك دي دنياي تشك دي تاغوري نويه دنياي تشي نويه دنياي كا كا جاواز تشك املا هاشتاكاني جاينو لنا وتكاني جاين بو اما تا
تێکەڵەیەک بوو یان مەکسێک بوو بۆ دوو قۆناغی جیاواز، بۆ دوو سەردەمی جیاواز، بۆ دوو بیرکردنەوەی جیاواز، حتا بۆ دوو تێزی جیاواز کە ئەوە جۆرێک لە دەتوانم بڵێم جۆرێک لە بیرکردنەوەیکی تازەی بۆ ئێمە هێنا گۆڕێ. ئەوە چی ڕوودەدا؟ ئەوە چی بووە؟ یعنی ئەو پرسیارە، ئەو چیەتیە بۆ ئێمە کۆمەڵێک میتۆدی فەلسەفی، کۆمەڵێک میتۆدی هیزری هێنا گۆڕێ کە دەبوایە لێی تێبگەین، دەبوایە بە دوای پرسیارەکاندا بگەڕین بۆ ی وڵاممان دەستکەوێ، کە ئەوە بۆ ئێمە هەرچەندە قورس بوو بەڵام چێژبەخشیش بوو. لەبەر ئەوەی ئێمە کۆنتاکتێکی تازە زانکۆی سلێمانی دروست بوو کە دەمانبینی ئەم هەموو کتێبە دەچێتە نێو کتێبخانەکانیانەوە، کتمان بۆ ئێمەش زەفەری پێنەبین، بۆ ئێمەش پشکمان نەبێ لەو پرۆسەیەدا. ئیدی ئەوە بوو لە ڕێگەی ئەو هاوڕێ و دۆست و ئازیزانانمانەوە توانیمان لە ڕێگەی زانکۆی سەلاحەددینەوە ئەو جاهانا بۆ زانکۆی سلێمانی بڕین بۆی ئەو کتێبانەمان دەستکەوێ کە لەوێ هەیە، چونکە لێت ناشارمەوە لە دوای ڕاپەڕینەوە کۆمەڵێک کتێبی سەرمایەداری، کۆمەڵێک کتێبی چەپ زۆر بە توندی لەپڕ هاتنە ناو بازارەوە، کە ئەوانە کە بڵین سەقافەی کرێکاری بوون، ڕۆشنبیری کرێکاری بوون، ڕۆشنبیری کۆمونیستی بوون، کە ئەوانە بۆ ئێمە شتێکی زۆر تازە بوو. لێت ناشارمەوە کە یەکەمین کتێب کە بیرۆستۆکاکەی مامۆسا مەسعود محەممەد بوو، دواتر کە لە نۆتوویەک ڕاپەڕین دەبێ بەسەر کۆمەڵێک پرۆگرامی ترداکەوتین بەسەر کۆمەڵێک زۆر ئەدەبیاتێکی تر باڵێ، ئەوە بوو ئێمە هەر زۆر زۆر تازە بوو بە تایبەتی ئەدەبیاتێکی چەپی کۆمونیستیکە. ئەو ئەدەبیاتی کرێکاری کە لە دوای نەوەدەکان بە زۆرە لە زۆرەکان ململانی لەگەڵ ئەدەبێکی ناسیۆنالیستی یاخود بۆرجوازیە هەبوو، پێ دوایە ئەدەبێک بووبێت لە ڕووی داهێنانەوە لە ڕووی ئیستاتی چیەوە خاوەن پێگی خۆی بووبێت یا خوتە نە ئەدەبێکی ئایدۆلۆژی. من دەتوانم لێرەدا بەس بۆ چوونی خۆمت پێ بڵێن. بۆ چوونەکەی من ئەوە بوو کە من لەو قۆناغە کە کۆمەڵە کتێبم خوێن بووە کە ئەوانم خوێندەوە بۆ من نامۆ بوو، بۆیە کە نامۆ بوو من وازم لێ هێنا، چونکە کاری من نەبوو ئەوە، چونکە کارەکەی من زیاتر بابەتە هونەریەکان بوو، چونکە لێ ناشارمەوە من لە 88 لە 89 ئەوانە من لە بواری هونەری شێوەکاریدا سەوداسەریم دەکرد، کارم دەکرد، بۆیە کاتێک کە هاتمەوە تەکان و بەسەر ئەم دۆخەداکەوتین من ویستم شتێک بخوێنمەوە لەو بارە، بەڵام من حەزم کرد ئەوە لەگەڵ بۆ چوون و دیدی من نایەتەوە بۆ جۆرێک لە وەشیاری کاریگەری هەبوو بێت بۆ بەرچاوڕوونی بۆ ئەوی کە کۆمەڵێک چەمک و بابەتی تازیان و ڕۆژانە ڕۆژگارانەیە لە ڕێی بڵاوکراوەکانەوە، بەڵام وەکتوەڵی ڕەنگە لەگەڵ نایتوان نەگونجابێ. بەس پرسیاری من ئەوەیە مامۆسا، لێت ناشارمەوە من بەشێکی زۆر لە کتێبەکانی تۆم خوێندوتەوە، بەڵام ئێستا ئەویستم کە شێوەکار بوویت. هەستەکەم زۆر گرنگیت بەلایانی شێوەکاری نیایە، بۆیە ئەوەندەی وەک نووسەر ناسراوی لای من وەک شێوەکارێکی ناسراوی. من 57 پیشانگای شێوەکاریم کردوتەوە لە ئەمریکا، لە فەڕەنسا، لە ئیتالیا، لە مەغریب، لە میسر، لە ئوردون، لە سووریا، لە لوبنان. ئەمە ساڵانی کەی؟ ئەمە لە 89 هەتاوەکو 2006 دەتوانم بڵێم تا 2008ش، تا 2008 لە سلێمانی، لە دهۆک، لە هەولێر، لە قەڵاتزێ، لە کۆیا، لە گەرمیان، لە هەموو ئەوانە پیشانگام کردوتەوە. بەڵام دواتر هەستم کرد من بە پیشانگای شێوەکاری ناتوانم فەراغێک پڕکەمەوە. چی بووە فەراغ؟ بڵین لە بواری شێوەکاریدا، لە بواری نیگارکێشاندا. ئیدی هەستام دەستم کرد بە نووسین، دەستم کرد بە نووسین بە تایبەتی باشە کەواتەی سبا بینە سەر کتێبەکان مادەم دەستەکەین بە قۆناغی نووسین بینە سەر کتێبەکان، بە تایبەت ئەو زنجیرە کتێبەی بەم دوایانە تایبەت بە هونەری پەروەردە بە پێم وابێ لەسەر مناڵی ئۆتیزیشم کە چۆن لە ڕێی هەروەردەی هونەر و پەروەردەی پراکتیک و بڵێ. ئێمە من کۆمەڵە کتێبم چاپ کرد، کتێبی یەکەم زۆر بەدڵ نەبوو بە تایبەتی شێوازی وانە گوتنەوەی وانەی هونەر لە باخچەی ساوانەوە تا دوا قۆناغی بنەڕەتی، ئەمە زۆر بەدڵم نەبوو. ئیدی مامۆسا عەبدوڕەقیب یووسف سڵاوم هەیە بۆی، گوتی خەلیل تۆ پەلە مەکە لە نووسین، گوتی هەوڵ بدە، چونکە یەکەم ئەزمونم بوو، گوتی هەوڵدا بۆ ئەوەی ئەو نووسینەی دەیکەی کەمترین هەڵەی زمانەوانی تێدا بێ، ئەینکە ئاتا دەبێت کەسێک
هلی زمانوانی که پاگنوست باب که پیاتشنوی باب که دو کسی لری زانستی و پیدا بچیتا خوشی زانستی تی دانیاله چو جاری و اکاتی که تو دانوسی بسر اوشانه دا رد دبی چاود نای بینی تو ها زانی راستا بلام کدی خوینی و هلی زمانوانی که کاریگری لسر هلی زانستی کش دکا ایدی بقصه ما مصر عبدالرقیب یوسفم کرد کتابی دوامم که چاپ کرده و دام کاملا کس بوی پیدا چنوی باب کرد ایدی هستم کرد او کتابه کوالیتی که زور باشتره لوا یکم کتابی سیمیان که پرورده هنر بو لپرورده هنر که دام با دزگای سردم که آگازاد برزنجی بخوشحالی و کاملا پینج کتابی ورگرد یکی گلوانه پرورده هنر بو پرورده پراکتیک بو هنری مایا بو هنری اسلامی لگل هنری هایپریالیزم هنری مایا که واسه نه تعداد بو بود نیا شیوکاری بله نیا شیوکاری و بابت شیوکاری حتی لپیش چکش لبی میجویی بله لپیش چکش در آماشم پیدا و که اکتی به هنده بابتی چی شیوکاری هنده بابتی چی میجویی نیه بویا اوی که دی خینه تو نه بله رنگی چی میجویی و سری بس رهندی میجویی شیتی رهندی میجویی تا در بیگو من چکل لدی بازه که در لپیش چی و لدی بازه کشی در آماشم با رهند میجویی که کردو بویا اوی دی خینه تو باگراوندی چی هنری یا با باگراوندی چی میجویی لسر بابتک هبه بیگو اوی که دوی او کتابی پروردی هنری انچاب کرد که با شوازی که زور جوان و ریکو پیک که دتوانم بلیم ستافی که زور باش پیدا چونوی هم بکر یکی گلوانا پروفیسوری یاری در دکتر عباس که لزمان انگلیزی در پیدا چونوی بکر پروفیسوری یاری در دکتر عطا لزمانی کردی در پیدا چونوی بکر و دکتر قادر حسین لبواری زانستی در پیدا چونوی بکر و تا اما هر سی چیان کمترین خوشیان تیدا هیش دیگه که دولامنتی ره بیگر بیگمان بیگمان او جا ام کتیبه کتیبی چی پروگرامی زور گرنگا بو او کسانی کوانی هنر دلینوا جا هم لزانکو هم لپیمانگا هم مکو ماموستای چی اصایی لناواندکانی خویندنی بنارتی و آماده یعنی اشنه نکاد با چونیتی شوازی وتنوی وانی هنر بله باز لروی تیوریا لروی تیوریا دوایی لروی پراکتیکی شو لروی پراکتیکی و کتیبه چکم درکر نوسی چکا هستم نکد لروی اکادیمیا و نمیستی کل به بوی اوی دی خوینه تا سری لیه نشوه کواتا تو اکرین تا بدو باشو بدو باشو بله پرورده هنرکا پرورده چی تیوریا برچارونی دادا بو او ماموسایی که زانیاری نیه لروی تیوریا کتیبی دو میان پرورده پراکتیکا که پرورده پراکتیک لیر دا ماموستا فیر دکا یا برچاوی رون دکا که چون تیور دا گوره با پراکتیک و تا قصه دا گوره با کردار که اما زور زور گرنگا که لنو بند پیکاتوا و بشیوازی که زور ورد ایشم تیدا کردوا و امروف دتوانه یا خوندکار دتوانه لزانکو سودی لیه ببینه و تا بتی کولیجی هنر کولیجی پرورده بنارد بشی پرورده هنر بشی پرورده بنارد بشی بخصی ساوان بشی پرورده تایبت اوان همی اندتوان سودی لیه بین لگل او ما مستانی کسا لناواندکانی خوندن دا وانه داله نوا که اما کاریگری زورو و سودی زوری لیه دبیه تا سن لناواندکانی خوندن هم کتبانه ورجیران یا خود با نمونه وزارتیشی وکو پرورده حکومت لیانی پرویندی دار تاسن امکتبیان با گرنگ زانی و سوزان و فرض نکر بسر خواندنگا کانا پیمانگا و زانکو کانا بله. بخواندید اما بو اوی غلامی پسیارکت دمو دوید چوار سال بگرینه و بودوا یا پین سال بگرینه و بودوا بو سال 2017 سال 2017 لگل هاورم ماموسا هیمن حسین لیره لرانیا سرپرشتیاری پروردهی بو لیره سرپرشتیاری یکی چالاچی هنری دکل لیره لپرورده رانیا پیشنیاری بو کردم که بچین بو وزارتی پرورده لبه و بو برابرتی گشتی پرورده هنر لگل تلاکی ورزشی هنری چون بو اوه چا من کود با برز ماموسا بکر دوات تریش ماموسا لقمان که بخوش حالی و پیشوازی که زور باشین لکردین پروژه که من دانه بردست کتیو یکم پروژه که اما بوشی بگات بردست من پیش نیاریان کرد هر او دقه تلفونیان بو وزیر کرد برز دکتر پشتیوان صادق او کاتلی بو بخوش حالی و دیهره استا بابین اما چون کبونو یک من ساز دا لگل برز دکتر پشتیوان خوال نگره زور زور بباشی پیشوازی لپروژه که کرد بس او پیش نیاری چی کرد کتی من کتیبکانم بو کتابی نوسی بو کتی حز دکم ام کتیبه بی که بره بری ماماستا گفتم زور باشه بلا منیش پیش نیاری کم هیا اگلیم قبول که گفتم منیش اوانی که پیدا چونه و
هەڵسەنگاندن بۆ کتێبەکەن پێم خۆشە من هەڵی بژێرم کەسەکان کوتی زۆر باشە منی ژەوم لا پەسەندە ئیدی دیار بوو هاتینەوە کتێبەکانم هەمووی نووسی لە ڕەوزەوە هەتا پۆلیدا کە یازدە کتێب بوو هەمووی جوان ڕێک و پێک پێداچوونەوە یەکستافێکی زۆر باش دکتۆر عباس دکتۆر عطا دکتۆر قادر حسێن ئەوانە هەموو پێداچوونەوەی زانستی و علمی و زانستی و زمانەوانیان پێداکرد لە هەموو ڕوویەکەوە خەوشمان تێدا نەهێش ئەمە پێشتر ڕزمنی شهبووە دەگەڵان کارتان کردووە بێگومان بێگومان ئیدی دواتر کتێبەکانم تەسلیمی بەشی پرۆگرامەکان کرد بەشی پرۆگرامەکان لیژنەیەکییان بۆ دروست کرد پێداچوونەوەیان بۆ کرد ئیدی دیار بوو بە خۆشحاڵیەوە پەسەندیان کرد هەر زۆر بەخۆشی هەر ئەو ساڵە کە گەیشتی نەسەرەتای ساڵی 2010 یەکسەر دەستیان کرد بە چاپکردن کتێبەکانیان چاپ کرد بەڵام ئەوەی کە بۆ من ناخۆش بوو وەزارەتی حکوومەتی هەرێم انتخابات کرابوو هەڵبژاردن کرابوو وەزارەتێکی نوێ دروست کرایەوە و ستافێکی نوێ دروست کرایەوە و ئیدی هەتا ئەو وەزارەت و حکوومەتی نوێ هاتە سەرکار ئیدی پرۆژەکەی من تۆزێک پەرتەوازە بوو پەرتەوازە بوو بەوەی کە ئێمە پێویستمان بە 6000 کتێب هەبوو بۆی چاپ بکرێ بۆچی 6000 لە بەرەو ئێمە 6000 قوتابخانەمان هەیە ئەو 6000 لەسێ سنوورەکانی لە هەموو کوردستان لە هەموو کوردستاندا قۆناغی بناڕاتی واتە لە باخچەی ساوایانەوە هەتا ئەوکو پۆلی نۆی بناڕاتی ئێمە پێویستمان بە هەر پرۆگرامێک پێویستمان بۆ 6000 کتێب چاپ بکرێ بەڵام بەداخەوە بەشی پرۆگرامەکان 2000 کتێبیان چاپ بۆ من سەدبێنێکی زۆر ناخۆشێت 4000 کە بێبەش بوو دواتر وەزبەیەکی کە 5000 کەیان لە چاپ کرد یعنی وەزبەی قۆناغی قۆناغێکیکە کە ئەوە بۆ من تۆزێک ناخۆش بوو ینی قوتابخانەکان هەمووی تەلەفۆنیان دەکرد ئەو بوو کا پرۆگرامەکان بوا بە پەرتەوازەی هاتووە پۆلی 1 و 2 هەیە 5 و 6 نیە 4 و 3 هەیە ئەتوانی بڵین قوتابخانەکان پرۆژەکان بە هەند وەرگرتووە ئامادەبوون پێڕەوی شتێکی زۆر تازە بوو سرێشەی لە کۆڵ مامۆسای هونەر دەکردەوە بەرچاوڕوونی دەدا هەر کتێبێک لە 250 لاپەڕە کەمتر نەبوو یعنی وردەکاریەکی زۆر جوان و یعنی تۆ چۆن فەرشێک دەچنی بەم شێوەیە چنی بووم ئەوجا باخچەی منداڵان قۆناغی باخچەی منداڵان کە منداڵ دەیخوێن کە دەچۆ پۆلی 1 تەکمیلەی پۆلی ئەوی دەکرد کە دەچۆ 2 تەکمیلەی 1 دەکرد کە دەچۆ 3 یعنی وەکو سلسلەیەک بوو زنجیرەیەک بوو هەمووی تەواوکەری یەکتر بوو و لە ئاست و مستەوای قوتابیەکاندا بوو یعنی بۆ نە پرۆگرامی پۆلی 2 تایبەت بۆ منداڵی پۆلی 2 نووسراوە پۆلیسێ ئەو پرۆگرامە تایبەت بۆ منداڵی پۆلیسێ حتا لە ڕووی گەشەی ئەقڵی و گەشەی لە شەچیشەوە تایبەت بۆ ئەو ئەوانەمووی حساباتی بۆ کرابوو هەمووی خوردم کرد بۆ زۆر بە جوانی ئیشم تێدا کردبوو و خەوشێکی ترکە هەر وەزارەتی پەروەردە کە نەیکرد بەداخەوە کە دەبوایە کە دەبوایە چۆن دەڵی وەرکشۆپ بۆ سەرپەرشیارانی هونەر بکاتەوە مامەسایانی هونەر ئەو جا وەرکشۆپ بۆ مامەسایانی هونەر بکاتەوە بۆ ئەوەی بزانن چۆن مامەڵە لەگەڵ ئەو کتێبانەدا دەکەن شێوازی تایبەت بەخۆی هەیە ئەما ئەوسا من یەک پرساری بەڵام تۆ ئەم زانیاریانی کە لەناو ئەم کتێبانە تەوەزیفەکردن و ڕەنیان ناوەتەوە دەستی سەرچاوەیە کۆ وەرەگرتووە بەڵام ئێستا وەڵامم مەیەرەوە لە بەشی دەمی بەرنامەکەی وەڵامم بەرەوە مامۆسا دووبارە سپاس کە لەگەڵمانیت لە بەشی یەکەم پرسیارێکم دەکردی بیریەوە بەڵە ئێمە ئەو سەرچاوانەی کە بەکارم هێناون من لێت ناشارمەوە ساڵی 93 کتێبێکم دەستکەوت بە ناوی تەراق تەدریسی پەروەردەی هونەر دکتۆر حەمدی خەمیس کە نووسەرێکی زۆر باش بوو خوێنمەوە سوودم زۆر لێبینی لە ڕێگەی مامۆسا بەختیار مستەفا قفتانەوە ئەو کتێبە بە من ئاشنا بوو ئیدی زۆر لێکۆڵینەوە بە دواداچوونم بۆی کرد ئەم کتێبە بۆ من زۆر کتێبێکی تایبەت بوو بەڵام هیچ سەرچاوێکی لەسەر نەنووسراوە و کۆمەڵێک میتۆد و کۆمەڵێک بابەتی تیۆری تێدا بوو کە بۆ من تازە بوون
اما بدو عدد چونم بو کرد لیکلو نوم بو کرد زور بدو عدد چونم بو کرد دواتر ل 2003 بوم درکوت اما ای دکتور حمدی خمیز نیا بلکو ای ویکتور لانفیالو ای چون نو امیل سر هیت یک و ششی لسر نمیستر بو اما جای پیانه دا بو او بو من وقت چون دلی شوکیک بو شوکیکی زور نخوش بو یعنی بوده به دکتر حمدی خمیز که زور ل دکتوراو ماسترکانی کل دوای او هاتون که لحفته کن کتبه که نوسی بو همین وکو سرچاوه سودیان لم کتبه ورگرتوه بویا بو من گتم الا او دبه یگلابی توه یعنی بگم سرچاوه سرچکی ایدی کتبه که ویکتور لانفیالتم دست کود فنوکا و طفلوکا که ترجمه کرابو بو زمانی عربی چی زور جوان ایدی اوم دست کود لمصر چاب کرابو اوم دست کود ایدی بدو داد چونم وکر هستم کرد دکتر حمدی خمیز همو تیوری که ویکتور لانفیالدی بردوا ببین او هنانی اوشتر او جا من چوم همو او ماستر و دکترانی که سودیان وکو سرچاوی دایی سودیان لکتی بکی دکتر حمدی خمیز وردوا من همویم دوزیو که اگه سیری کتیبی پرورده هنر بکی لیرا سیری پشتوی کتیب کب کی سی جور سرچاوی تیده هم سرچاوی کردیکان هم عربية كان هم إنجليزية كان يعني من قراومة توا بو أصلي سرچاوة سرچية كان هم أواني كسوديان لدكتور حمدي خميز ورقيتو هم راس كردو توا جابو يدتوانم بلهم أم كتيبا حتى لفستيفالي قلاويج لسليماني لقل كومالك أساتيزي عرب بغدا وعمارة وناصرية وبابل قسم لقل كردن زوريان بيخوش بو إلا دبي أكتبه ترجمة عربي بكري. إيش سبيل من الواكر دوا؟ قرأت تبى بكري تبى عربي أبيت أسرتشاوي شيء أصلي ترى. الرك أو سرتشاوا باككية أو سرتشاوا باككية. هولي شو هي؟ تأسى بير من الواكر دوا بس تأسى هولم بوين دعوة. جاري هر لايخوم وكو بيرو كهشتو ما توا جابوا أوان زوري عم بيخوش بو. يعني وقت يعني إما بيما خوشة تقول لكوليج لبروي الدكتورة أو ماستر دي و بکالوریوس ایش ده اما او بوکو سرچاوی کی خاوین زور پیسمان پیتی اینجا آن پیان سیر بو که دکتور حمدی خمیز امشتی ویکتور لانفیلد بردوی تی اوکتون برای والله یعنی تا اوکاتا کشف نکره بو هیچ اما کشف نکره بو اینجا بویا من حتی لکتیبی پرورده پراکتیک کش ده لپرورده پراکتیک کش ده به همانشی و کومال سرچاوی زور گرین به تایبتی سویدی آلمانی نمساوی و لهمان کاتیش ده فرانسی بله. زور سودی زورم لبینی ل کتاب کانی او نوسرانی که بو پیانز مانه یان نوسیبو اما شبو وای کرد کتاب که هندی که دولمانت که بته بته ویکتور لانفیلد که خوی بشه کی نمساوی و بشه کی سوئیسریا یعنی اما بو من زور شتی کی تازه بو بو اوکه جابو یه سرچ آوا کن من حتی سرچ آوا عربی کانیش توزک باوردی اما جنب پیدا ولی ردا بو اوی کاتیک خوینر ام کتاب ده خوینه توا بهای کتابکا و بهای زانستی ناو کتابکا لبرچاو بگری که اما هل خورا نه تو تبو ما مسا دی پی مو بیت زور گرینجی به ونش ای تو کتاب کان ونی اند گل دانی ام ونانا به بیروکی خود به خیالی خود داد ناو نه خود دسر چاوی کو ور گرتون پیوندارن به خودی بابت کوا خو یونا ولام دروی پرسیاری نیو شته نوسراوکه نو بس مو یبش کله پروسی فیر کله بیګومان بیګومان چون کله و د پیټ دلې تو د تیو چیپ کی او چیپ کی او بچی بی کی هي امسیه امسیه پر سیاره بو ما مو سان زور گرینګه به تایبتی اگر بو کس کس گرینګ نه به بو ما مو سای پروردی هنر زور زور گرینګه چون که او جګل وای ک قصد کاله نه پول دا له مان کا تجاده به ام خانه کا بکردو با پراکتیک او ځکه دې کا با پراکتیک بچ دې کا با پراکتیک غیر د به کوملک شمکو کرستی پیوست به بابته له بردز دا به بوې بتوانه بشي وې شي زانستی او ریکو پیکو نرمونیان جبه ځکه کله په ټول د زور رو و کراسانی کړدو به ماموسانی کوانی هنر اړ نه و د مو استکنه بوې امکتب جبه جبه کن تطبیقی کنده له بیګومان اگر تو سری کتابی پروردی پراکتیک کب کی پرودی پراکتیکا که پیت دلی که چی دکی و چون دکی و بچیش دکی جا که دلی بچی دکی من رسمه که این بودانه بله بینیم رسمه که این بودانه بوی او رسمه ما مستعی هنر
سری لێ نەشێوێ چووکێ ما لێت ناشارمەوە بامە لێرە ئاماژەیەکی پێبدەم پێم خۆش سیستەمی خوێندنی ئێمە زۆر کۆڵەوارە بەتایبەتی لە پەیمانگاکان و لە زانکۆکان یانی من دوو پرۆگرامم دانا یەک بۆ پۆلی چواری پەیمانگەی هونەرە جوانەکان بەشی شێوەکاری دوو بۆ پۆلی پێنج شێوازی وانە گوتنەوە کەچی هیچیان چاپیان کرد وەزارەتی پەروەردا بەڵام نەیخستە بواری جێبەجێکردنەوە خۆی گرنگە بخەتە بواری جێبەجێکردنەوە مامەستا بەگشتی پێم بڵێ بوونی ئەم زۆر کتێبانی کە بەڕێز ماوەی چەند ساڵێکە گرنگیان پێیت و چاپیانەکەیت بۆ پرۆسی پەروەردە بەتایبەت لایەنی هونەریەوە چ سوودێکی و چکاریگەریشی ئەبێت بێگومان لە کاتێکە ئێمە ئەزانی تایسش وانەی هونەر زۆر جێی گرنجی نیە لە بێگومان بێگومان زۆر زۆر جێگەی کاریگەری دەبێت چونکە ئێمە پێمان وانە بێ کە خەڵک بێ ئاگایە و خەڵکێکی زۆر ناخوێنێتەوە ناو بە پێچەوانەوە خەڵکێکی زۆر دەخوێنێتەوە خەڵکێکی زۆر تینووی زانستە تینووی ئەوەیە کەشتی تازە بزانێ لەو بازنە داخراوەی تێدایەتی نەمێنێتەوە تەجاوزی ئەو قۆناغە بکە کە ئەوەش کە بۆ من جێگەی دڵخۆشیە و بۆ من جێگەی سروشم پێدەبەخشێ هێزم پێدەبەخشێ بەوەی کە زیاتر بنووسم کە باشتر بنووسم ئەوەیە کە ئەوشت ئەو ئەو کەسانە دەبینم ئەوە هەز دەکەم کە دەتوانم بەردەوام بم لەسەر ئەوکیش لەگرەوەکانی سەرکەوتنی هەرنووسەرێکەوەی هەمیشەسکا خوێنەریشی گەورە بەرامبەرێت بێگوما زای مامەسلامەوەی پێشوو لەگەڵ ڕۆمانوسی گەورە عتانایی شاپێکەوتنیەکەم کڵە پرسیارم دەکەوتتم تۆ بیستمان دەجار ڕۆمان ئەنووسیت و ئیسفیتەوە وتی بەڵێ وایە وتم بۆ وتی کە ئەنووسم هەمیش هەستەکەم ڕخنەگرێک لە ناوەمە لە خۆم ڕۆشنبییرتر لە خۆم نووسەرتر ئەنەی باڵا بێگومان ئەنەی باڵا خۆی سزای دەدا سزای دەدا لەوەی کە ئەزان پێم گوتی لە بەشی یەکەمی چاپێکەکەم گوتم من هەڵەیەکی استراتیجیم کرد کە چاپی یەکەمی کەکتێب یەکەمم چاپ کرد چەند باشی شەنووسەردان باڵی خۆیان بەڵێ هەڵەیەکی استراتیجیم بچکە من کۆمەڵک ڕەخنەم لێ جیرا لە ناوەندە ئەکادمیەکان کە مامەسا ئەم زمانە زمانێکی زۆر کۆڵەوارە ئەی تەماشا دەکەم پڕە لە هەڵا هەڵەی وشە سازی هەڵەی زمانەوانی ئیدی کوتم باشە من بۆ وا بکەم من بۆ ڕەنجی خۆم بەبادر ئیدی هاتم سەر لە نوێ هەم لە سەد سەکەی مامەسا عەبدوڕەقیب یوسفیش جارێکی کە ئاقلانەتر ژیرانەتر و پشوو درێژانەتر بە تەجروبێکی ترەوە بۆ من بوو بە ئەزمونێکی تر ئیدی تەماشا دەکەین کاتێککە کەسێک ئەم کتێبە دەخوێنێتەوە سەری پێی نایەشێ ئازاری نادا هەراسانی ناکە کەواتە زمانێکی نەرم نەرم کێش و خوێنەر پەلچێش دەکا بۆ ئەوەی کە بەردەوام بێ لە خوێندنەوەکەی من لێت ناشارمەوە من زۆر جار کتێبم خوێندۆتەوە ئازاری داوم وازم لێ هێناوە بەتایبەتی ئەو کتێبانەی کە تەرجومەن کتێبە تەرجومەکان زۆر جار بینەر بیسەر یان خوێنەر هەراسان دەکا بۆی دەیتۆرێنێ لە کتێب خوێندنەوە دوزار تۆ لە ڕێی زمانەوە خوێنەرە بیتناو ئەو پەلچێشی کەی بۆ ناو پرۆسەکە بێمان مامساعات خەریکە لە کۆتایی بەرنمەکە نزیگە بینەوە بەگشتی تۆ بەم دوایانە گرنگی دۆم زۆر کتێبانەدا پێشتر لەگەڵ کۆمەڵی کتێبی تررازمونەتە بۆ کتێبی زۆرا و زۆرت هەیە سەبارەت بە شاریڕانیە گوڵەکانی ناوسێڕانیە چۆن بیریەوە کردەوە بە تایبەت یەکەم جارە من نوویستم کتێبێکی تایبەتە بە گوڵەکانی ناوچە یەک شارێ بەڵێ من لێت ناشارمەوە کە بە نووسینی کتێبی هونەری دەستم پێ کرد بڵێ دواتر من 24 کتێبم نووسیوە باشە گوتم با ئەوەندە بەس بێ لێرە بە ئەجا تۆزێکیش بایەق بە ناوچەکەی خۆم بدەم بۆی هەم وەکو مێژوو بمێنێتەوە ئیدی ئەوە بوو چەند پرۆژەیەکم دانا پرۆژەی یەکەمیان بە خۆشحاڵیەوە چوار کتێبی لە خۆ گرت ڕۆکە سروشتیەکانی ڕانیا باڵندە چێویەکانی ڕانیا فەرهەنگی ڕۆکە سروشتیەکانی ڕانیە کە بە چوار زمان نووسراوە کوردی و فارسی و عەرەبی و ئینگلیزی کە 3500 سەرچاوی تێدا بەکارهێنراوە لە ماوەی 14 ساڵ نووسراوە 3500 لاپەڕەیە لە چوار کتێبدا جێگەی کراوەتەوە بە ڕەنگاو ڕەنگی وە هەمووشی کلاسفیکیشنی زانستی بۆ کراوە واتە پۆلێنکاری بۆ کراوە کە ئەمەش دەتوانم بڵێم لە ناوەندە ئەکادمی و ناوەندە زانستیەکانی کوردستاندا دەتوانم بڵێم شتێکی لەو جۆرە نەکراوە بۆ شێوەیە بەخۆش حاڵیەوە کە ئەوە دەڵێم
شێوازی چاپکردنەکەی لە ڕێگەی کۆمەڵێک گەنجی جوانی هەست کرد بە بەرپرسیارەتی پارەکەی کۆکرایەوە لە ئەوروپا، لە ئەمریکا، لە کوردستان و بەبێ جیاوازی کۆمەکیان بەو پرۆژەیە کرد. کتێبەکە چاپکرا لە چاپخانەی ئارۆ کە ئەوە بۆ من زۆر زۆر جەکەی دڵخۆشی بچکە کلفەیەکی یەجگار زۆری تێ چوپارەکەی ئەگەر وەزارەتی ڕۆشنبیری چاپی نەکرد، حکومەتی هەرێم چاپی نەکرد، خەڵکەکانی تر چاپیان نەکرد، بۆیە مەجبور هانامان بۆ ئەو خەڵکە دڵسۆزەی ڕانیە برد. ئێستا پرۆژەی دووەم لە بەردەستدایە. پێم خۆشە باسی پرۆژە تازانە بکەیت. ئەو پرۆژە تازەیە پرۆژەیەکی زۆر گرنگە لە پرۆژەی یەکەم گرنگترا، مێژووی هونەری فۆتۆگرافی لە ڕانیە کە مێژووی 220 ساڵی ڕانیە دەجێڕێتەوە بە وێنە بە دیکۆمنت بڵێ. ئێمە بەشێک لە دیکۆمنتەکان لە ڕێی کۆمەڵێک هاوڕێی خۆشەویستەوە لە بریتانیا، لە ئەڵمانیا، لە ئەمریکا، لە فەڕەنسا، لە ئەستەنبوڵ دیکۆمنتەکان هێنراوەتەوە، هەمووی ترجمەیان بۆ کراوە، جوان ڕێک و پێک ئەوەی وێنەیە ساخراوەتەوە و ئەوەی دیکۆمنت و بەڵگەنامەیە ترجمەی بۆ کراوە کە زۆر بەشێکیان بە زمانی عوسمانلی نووسراوە، بەشێکیان بە زمانی ئینگلیزی کۆن نووسراوە. ئەمانە هەمووی سەر لە نوێ سیاقی بۆ کراوەوە، ترجمەی بۆ کراوە و لە نێو کتێبەکاندا جێکراوەوە. هەشت کتێبە 3500 لاپەڕەیە، 10000 وێنە لە خۆ دەگرێ و هەموو وێنەکانیش پراوێزی بۆ کراوەتەوە، زانیاری ورد لەسەر وێنەکان. و مامۆسا، من بیردەوە کەمەوە لەسەر ئاسی عراق پێشێ ڕانیە کۆنترین شارێکە بۆ نەری فۆتۆگرافری. بەڵێ بەڵێ، ئێمە بیرمان نەچێ عوسمانیەکان کاتونەتە ڕانیە وێنەیان گرتووە لە هەشسەدەکان کە تازە بۆکسی کامێرە پەیدا بووە. دواتر ئینگلیزەکان دێن، ئینگلیزەکان ئەو ڕەحالانە، ئەو نەک کۆچەری، ئەو گەڕیدانە، گەڕیدەکان، گەڕیدەکان هاتوون. یەکێک لەوانە مارک سایکس کەەوە ئیتفاقەتی سایکس بیکۆی کردووە، ئەوە لە ڕانیە بووە، وێنەشی گرتووە، چوار وێنەی گرتووە. وێنەکانمان لە بریتانیا هێنایەوە لە ئەرشیفخانەی نیشتیمانی لەندەن، ئەرشیفخانەی نیشتیمانی بریتانی لە ڕێگەی کۆمەڵێک خوێندکاری کە لە دکتۆرا دەیان خوێن، کۆدەکانماندانی لە ئەرشیفخانەکە بۆیان هێناینەوە وێنەکان. و دواتر ئینگلیزەکان خۆیان لێرە دەسەڵاتیانەوە لە سەدەمی شێخ مەحموود لە 1920-1923 کە ئەوەش بۆ خۆی کۆمەڵێک کە هەر وەفدێک هاتبێتە ڕانیە فۆتۆیان گرتووە کە ئەوانە هەمووی لەو کتێبەدا جیکراتەوە لەگەڵ ئەوەشدا، ئەو کەسانی کە لە ڕانی خۆیان کامێرایان هەبووە و لەگەڵ ئەوانەی کە خەڵکی کوردستان بوون و هاتوونەتە ڕانیە فۆتۆیان گرتووە. ئەمەیەکە بێت لە کتێبە گرنگەکان بەڵێ بەڵێ، ئەوجا ئەو کتێبە تەنیا هەر ئەلبومێک نییە، بەڵکو زانیاری ورد لەسەر شێوازی کامێرەکە، کەسەکە، واتە فۆتۆگرافەرەکە، ئەو سەردەمەی کە تێیدا وێنەکەی گرتووە و وێنەکە و کەسی ناو وێنەکان و شوێنی ناو وێنەکە و کات و جێگەی وێنەکە کەواتە هەمووی لێکۆڵینەوە و توێژینەوەیکی زۆر وردم لەسەری کردووە کە من لە ساڵی هەزارون ئەوە پێم خۆشە ئەویان لێرە ئاماژی پێبدەم. بیرمان نەچێ مە پێنج ڕقمی زۆر شوممان هەیە لە کوردستاندا کە زۆرترین بەڵگەی تێدا فەوتاوە، 61 63 75 91 96. جا من کاتێک 96 بە چاوی خۆم دەبینم شەڕی ناوخۆ هەموو بەڵگەنامەکان وێران دەکا، خێرا لە 97 فریاکەوتم. ئەوەی هەبوو لە ڕانیە کۆم کردەوە، هەموم دیکۆمنت کرد، هەموم ئەرشیف کرد، هەموم پاراست بە فۆتۆ و بە بەڵگەنامەوە لە 97ەوە من ئەو بەڵگانم لای خۆم پاراستووە، ئەو دیکۆمنتانم لای خۆم پاراستووە. و دواتر ئێستا بیرم لەوە کردۆکە پرۆژەی یەکەم ئاوا بە سەرکەوتووی هات، پرۆژەی دووەمیش دەست پێ بکەین و دەستم پێکردووە لە هەش کتێبەکە چواریان تەواو بووە ئامادەیە بۆ چاپ کە لەم چەند ڕۆژە داهاتوودا دەینێریم بۆ دیزین. و دواتریش دەچێ بۆ چاپ و مامۆسا، یەک پرسیاری لێکم بڕوا بکە، ئەم گفتوگوێی هێنیە چەند حەڵقەیەک بڕوات. یەک پرسیاری لێکم زۆر بە کورتی جوابم بەرە. بەڵێ. هەزار ساڵ تەمەنی بێ، چۆن فریای ئەم هەموو خەیاڵ و کارەیەکەویت؟ ڕۆژی 9 سەعات کارکردن بە ڕۆژ، 5 سەعاتیش بە شەو کارکردن. من دەستخۆشی دیەکەم چاوەڕی بەرهەمە تازەکانتین. من خۆم وەک خوێنەرێک گەواهیدەری ئەوم کتێبەکانی تۆ یەک لێ گرنگترن، بە هیوام خەڵک خوێنەر درک بە گرنگی ئەم کتێبانی تۆ بکەن، چاوەڕی بەرهەمە تازەکانی شەکەین. دووبارە سوپاس کە لە ڕانیە میوانداریت کردین. بۆ من وتوێژێکی بەچێش بوو، بە هیوام بۆ بینەرانیشمان هەروە بێت. تۆمان هیلاکردم ڕۆسپاسەکەی نابە پێچوانەوە. من خۆشحاڵ بووم بەخێر بێن بۆ ڕانیە. ڕانیەکان
روشن كرده سواس ما مستجين.